بۆ بڵاوکردنەوە و لێکۆڵنەوەی زانستی سیاسی و سەنتەری ڕۆشنبیری پردە و ڕێکخراوی گەشەپێدانی میدیایی و ڕێکخراوی بەهێزکردنی توانەکانی لاوان و ناوەندی مرۆڤ بۆ گەشەپێدانی بیری تاک و شوانداودی جێگیری نەقیبی ڕۆژنامەنووسانی کوردستان لە بەرنامەیەکدا ئیدانەی داخستنی بڵاوکراوەکانی پارتی چارەسەری دەکەن و داوەش دەکەن چیتر ململانێی سیاسی و حیزبیەکان نەکرێتە ئاستەنگ لە بەردەم ئازادی ڕادەربڕین و بەرەو پێشچوونی ئازادی ڕۆژنامەوانی لە هەرێمی کوردستان لە بەرنامەیەکیشدا ئاماژە بۆ ئەوە کراوە پیشەی ڕۆژنامەوانی لە کۆی وڵاتانی جیهان بە دەسەڵاتی چوارەم ناوزەند دەکرێت و کاری پێدەکرێت بەڵام لە کوردستاندا نەکگوێ بە ماف نادرێ بەڵکو پێشێلکردنی ئەو مافانە بەزەقی بەدی دەکرێت هەروەک داخستنی گۆڤاری ڕۆژی وڵات و بڵاوکراوەی تروسکە کە دوو مینبەری ڕاگەیاندنی پارتی چارەسەری دیموکراتی کوردستانن مەحکوم و شەرمەزار دەکەن و داخستنی بڵاوکراوەکان بە لەکەدارکردنی ئازادی بیرووڕا لە کوردستان دەزانن داواش دەکەن هەرچی زووە قەرەبووی مادی و معنەوی ئەو دوو دەستگا ئیعلامیە بکرێتەوە بە شێوەیەکی ڕەسمی داوای لێبوردن لە ستافی بڵاوکراوەکان بکرێت سەبارەت بە داخستنی بڵاوکراوەکانی پارتی چارەسەری دیموکراتی کوردستان شوانداودی جێگری نەقیبی سەندیکەی ڕۆژنامەنووسانی کوردستان ڕایگەیاند داخستنی بڵاوکراوەکانی پارتی چارەسەری دیموکراتی کوردستان بە هیچ جۆرێک لەگەڵ یاسای ڕۆژنامەگەری کوردی دایەک ناکرێتەوە بۆیان نابێت چیتر سەندیکەی ڕۆژنامەنووسانی کوردستان بێدەنگ بێت ڕۆنیشی کردەوە ساڵی 1994 ڕۆژنامەی وڵات کە تەعبیری لە سیاسەتی پەکەکە دەکرد یەکەم ڕۆژنامەی کوردی بوو کە بارەگاکەی دابخرێت بەڵام بەداخەوە دوای 20 ساڵ بە بەرچاوی میدیاکانەوە ئەم کارە دووبارە دەکرێتەوە و بارەگای هەردوو گۆڤاری وڵات و بڵاوکراوی تروسکەی زمان حاڵی پارتی چارەسەری دیموکراتی کوردستان دادەخرێت و ڕۆژنامەنووسەکانیان دەستگیر دەکرێت وتیشی ئەم کارە لەگەڵ یاسای ڕۆژنامەگەری کوردی دایەک ناگرێتەوە ئەوەشی جێی نیگەرانیە سەندیگای ڕۆژنامەنووسانی کوردستان بێدەنگە و تا ئێستا هیچ هەڵوێستێکی جددی لەو بارەیەوە نەبووە بۆیە دەبێت سەندیکەی ڕۆژنامەنووسانی کوردستان هەڵوێستی جددی بنوێنێت و چیتر بێدەنگی هەڵنەبژێرێت چونکە ئەم کارە دەبێتە هۆی لەکەدارکردنی پرۆسەی دیموکراسی و ئازادی بیرووڕا لە هەرێمی کوردستان داخستن و سوتاندنی بارەگاکانی پارتی چارەسەر لە چەند شارێکی هەرێمی کوردستان کاردانەوەی جیاوازی بە دوای خۆی داهێنا و ئەندامێکی پەرلەمانی کوردستانیش لەسەر فراکسیۆنی سەوز ئاماژە بەوە دەکات قۆناغی سیاسی هێزتای هەرێمی کوردستان لە هەموو کات زیاتر پێویستی بە یەکڕیزی و تەبایی هەیە سەبارەت بە سوتاندن و داخستنی ئەو بارەگایانەش پەرلەمانتارەکەی فراکسیۆنی سەوز ڕایگەیاند ئەو کارە خزمەت بە بەرژەوەندی خەڵکی کوردستان ناکات وتیشی فراکسیۆنی سەوز لە پەرلەمانی هەرێمی کوردستان قسەی زیاتر لەسەر ئەو بابەتە دەکات و داواش لەو لایەنان دەکات کە ئەو بارەگانەیان سوتاندووە داوای لێبوردن لەلایەنی زیان بەرکەوتوو بکات دیارە قۆناغی ئێستای سیاسی هەرێمی کوردستان لە هەموو کات زیاتر پێویستی بە یەکڕیزی و یەکدەنگی هەموو هێزە سیاسیەکانی کوردستان هەیە چ کوردستانی باشوور بێ یا کوردستانی پارچەکانی تری هەم ڕۆژئاوا هەم باکوور هەم ڕۆژهەڵات بێت بۆیە لە ئێستادا سوتاندنی بارەکەکانی پارتی چارەسەری دیموکراتی کوردستان بە هەنگاوێکی زۆر خراپ ئەزانین بۆ سەر پرۆسەی سیاسی و هەم بۆ سەر یەکڕیزی نەتەوەی خەڵکی کوردستان ئێمە لەگەڵ ئەوەی کە ئیدانەی ئەو کارە ئەکەین کە کراوە لەلایەن پارتیەوە لە هەمان کاتا وەک فراکسیۆنی سەوز ئێمە لە هەفتەی داهاتوو قسەمان ئەبێ لەسەر ئەو بابەتە و لە دوێنێ و پێرێکە کۆبوونەوەی پەرلەمان هەبوو لەگەڵ فراکسیۆنی سەوز مناقەشەیەکمان کردووە لە نێوان خۆمان تا بتوانین هەڵوێستێکی جدیدتر لەو بارەوە وەربگرین ئێمە هێز هەبووە ئەسڵەن کاری لەوە بچووکتر کراوە و کاری زۆر لەوە سەهلتر کراوە داوای لیژنە و داوای لێکۆڵینەوە و داوای ڕوونکردنەوەی لەو بابەتە کردووە بەڵام بۆ بابەتێکی وەها گرنگ سەیرەکەی هێزە سیاسیەکان کەمیان هاوسۆز بوون لەگەڵ پارتی چارەسەری دیموکراتی کوردستان ئێستا ئەبینین یەکێتی نیشتیمانی کوردستان هاودەنگە نەک لەگەڵ ئەو پارتێکی ئێستا ئەوی کە لەگەڵ هەموو پارتەکانی تری بەشەکانی تری کوردستان ئێمە پشتیوانین هاوکارین بۆ سەرخستنی هەم پرۆسەی سیاسی نەتەوەی لە پارچەکانی تری کوردستان و هەم یەکڕیزی نیشتیمانی و نەتەوەی سیاسی هێزەکانی کوردستان بۆ ئێمە بە ئەهمیتەوە لەو بابەتە ئەڕوانین و پشتیوانی ئەو پارتە و پارتەکانی ترین و کاری لەو جۆرە بۆ خزمەتی نەتەوەی نایەتەوە و کاری لەو جۆرە بۆ خزمەتی نیشتیمانی و بۆ دۆزی ڕەوای خەڵکی کوردستان لە هەر چوار پارچەی کوردستان نایەتەوە دوای ئەوەی لە کۆبوونەوەی باڵای لایەنە